لايفة انستا وفيسبوك. هاوريني بريس خوشكو براني خوشويست صلاة وكاتتان باش شام حوتي ابريلي 2018 هجدي خاكل يويا للايفة شدي كلا خزمتان دان بباس لسرتان هوالو مسألة يكم إذا كاني أمريكا برنامج لسوريا لروج أوي كردستان تشيا دوهم مسألة امریکا سیاستی به نسبت کرکوک و چی لیده توا اپیش مرگه ده گره توا کرکوک وزعکا چونه لیوه؟ وزع یراق چونه؟ مسئله دوی او چند حوال سبارت با روشالات کردستان و سبارت با ایرانه برلو هندکشتان وک همو جارک بخیره عرض دکم پروپاگنده چی به برنامه دار اجراو لماوی احوتوی ده هبو که هندک من دیاره بلاو کرده و لکانالی تیلگرام و فیسبوکیش لسی قولوا قولک او کسانی که لابی کماری اسلامی هم پیدالن لدروی ولات ناسراون کوره که برنامه چیه بنای رو دست بفارسی هیتی که همو فایلکانی که چنده سر با کماری اسلامی و للانی طلاعات و اندید را بلاو بوتو او برنامه تایبتی هبو لسر من هندگ ویبسایتی باز دکم که مسئله که چیم سربا اطلاعات ويب سايت الرسميانه وبقرا فرميانه وبقرا وديار ونادير حتى دقات او كانالاني كختيان لي وبيد ادري او كانال كرديانه ك وكغريلا وكانالي بانواع نيوي نازانم شلون دفاع لباكاكا نا وكان او ان كان على كان تيليجرام دا حموتن مثلا باس كردو وتنانات هند كانالش ك بو كردكان خراسانه لکانال کردکان خراسان دا نوسیو یعنی که من سنی چی تندروی دیجی شیعم و بردوان خریکم پروگرام لدیجی شیعه بلاو دکم و لبروی که کردکان خراسان شیعن بکو نجیر تأثیری اقصانه بیریان لو نکردو تو کرنگ کسی ترجمه بکاتو بزانه که به هیچ شیوه اشتیوا نبوا لکانال کردکان دا هاتون دنگی منیان نقلی قولیان بریوا لنو او ریپورتانه که با تلفزیون ایشی بودکم لپنا یکتیان دانهوا و ادعای وان کردو که من بیا پاگم کتو هیزه چی تروریست لیرش دا بیریان لو نکردو تو که من اصلی کان هموی هیه نگل من لا ناو یوتیوب دا هیه و خلق دا سند سیری دا کن و دی بینن که نقلی قوله ولا نقلی قولی ریپورت دا و اینا دو روش لما ابران من کتو محسن روحانی دلی امریکا هیزه تروریست کانی ساس کردو امریکا تروریستا دی اگر حسن روحانی و دلی او نقلی قوله دی بی بکتری لکاری پروفیشنال دا پیکرینم لبر اوی دیتی که او جور کردوانا تنیا بزیانی خوان رنگ دکس پاس دکسک باور بکا که نقطی ریپورتکانی من دیوکل تلفزیون دا زیاتر بینی حود بو 7 میلیون بجوری ریپورتی گالوب بینیریان هیا 7 میلیون مبستم دا سوشیال میدیان یا تلفزیونا بینیان لوا نکردو تو که چند سالا او ریپورتان خلق دبینن و دزانن کشتی و اصل و اساسی نیا و جیالوا نازان بلن بخوشی و یا بنا خوشی و زیاتر لصد کس پیوندی گرتو للای انگریانی خویان که ایمه نمان دزانی براستی بو بلاو کردنوی او مثلانا بو من روم بو که اوان قصه ناراز دکن و حقیقت چیه به هر حال او جور پروپاگند کردن درو ساس کردن بختن و کتانی هر کسی که رخنتان لده گری زررکی دگر تو بخوتان من دریجه به کار کم دادم به پشتیوانی خلق و به پش بستن به سرچاوانه که هیا تنیا سبارت به کردستان نیه تنیا سبارت به پارچکانی کردستان نیه سبارت به همو ایرانه هر او رو من فعلی چی خیلی محرمانه پیدلن یعنی به تواو نهینی سبارت به خوزستان بلاو کردو تو که تعاملی حکومت لویت چونه و پلانی اطلاعاتم لویت سیروج لمو براش کراه کرد که لهمو ایران دا بلاو بوتوا جماره حسابي ملا گورکان ایران اندر هینا وک همو دیو یانا
زۆر کار و زۆر چالاکی دیکە کە پشبەستن بەو سەرچاوانە بۆ کە لە ناوخۆی ئێرانەوە هەیە و هەمووی ئەوانە سەرتر لە مەسەلەی کوردیش بۆ تەنانەت لە دژی کۆماری ئیسلامی ئێران بووە. حەقیقەتی ئەو تۆکە هەمووی لە ناوخۆی ئێرانەوە هاتوتە دەرێ. ئێستا چ کەسانەکەن پێیان ناخۆشە حەقیقەت لەسەر ئێران بڵاو بێتەوە، لەسەر حکوومەتی کۆماری ئیسلامی ئێران بڵاو بێتەوە، ئەوە ڕوونە. من بەش بە حاڵی خۆم دیسان دووپات دەکەمەوە، دژی هیچ هێزێک نیم، بەڵام فۆکوسی ئێمە لەسەر ئێرانە، لەسەر کۆماری ئیسلامی ئێرانە و ئەو هێزانەی کە کار لەگەڵ کۆماری ئیسلامی دەکەن بە هەر بیانوویەکەوە، ئێمە فایلەکانیان چەندی بکرێ دەردێنین. بۆ تەنیا لەسەر ئێران ئەوەندە باز دەکەین و بڵاو دەکەینەوە، بۆی سۆرسەکانی من، سەرچاوەکانی من زۆرتر لەوێن. لەسەر پارچەکانی دیکەی کوردستانیش ئەوەندەی خۆتان دیوتانە باس کراوە وە زیاتریش باز دەکەین. گرنگ ئەوەیە کە زۆر حەقیقەت کە خەڵک نایزانێ پێویستە لێی ئاگادار بێ و پێویستە بزانێ کە ئاراستەی وەزعەکە بەرەو کوێ دەچێ بۆ ئەوەی بتوانێت بڕیاری دروست بدا. جا لێرەدا هەر جارەی من هێندێک فایل دێنمە دەرێ، بەشێک لەو فایلانە بە زمانی فارسیش نێوە نێوە بڵاو دەبنەوە کە بەشی زۆریان بە زمانی فارسی، بەشێکیشان کە دەکەینە کوردی. بۆ ئێمە کە هەڵمەتێکی ڕاگەیاندن، بزووتنەوەیکی ڕاگەیاندنمان دەست پێ کردووە، گرنگ ئەوەیە ئەو بەرتەسەکردنەوەی هەواڵ لە چوارچێوەی ویستی حیزبەکان بێتە دەرێ، ئەو هەواڵانە بڵاو بکرێنەوە کە خەڵک ئاگایی نییە وە لە ڕاگەیاندنەکاندا باز ناکرێ، ڕاگەیاندنەکان کە زۆربەیان ڕاگەیاندنی حیزبین و بە دڵ و بە مەیلی حیزبەکان دەجوڵێنەوە، کەوا بوو ئەوە زۆر زۆر گرینگە ئەو نقطەیە لە بەرچاو بگرین، ئەو خاڵە گرینگە کە ئێمە باسی چ مەسەلەیەک دەکەین، ئەو مەسەلانەی کە لە ڕاگەیاندنەکاندا باز ناکرێ و بەتایبەت بە نیسبەتی ڕۆژهەڵاتی کوردستانەوە ئەو هێزانەی کە دەیانەوێت یەکدەستی بکەن، بیکەنە یەک وتار و هەر کەس ڕەخنەی لێگرتن بیدەنە بەر هێرش، ئەو جەوەش دەبێ بەشکێ، ئەو جەوە دەبێ نەمێنێ. ڕاستە و ڕاست ڕەخنە دەگیرێ کاتێک دێن ڕەخنە دەگرن کەسێک کە لەگەڵ تورکیا کاری کرد دەیدەنە بەر تاوان کە من ناڵم ناحەقتانە، ئەی ئەو کەسەی لەگەڵ ئێران کاری کرد تەکلیفی چییە؟ ڕەوایە بۆ ئەو ئەو تەعاملانە دەبێ بەو شێوەیە لێبێ و ڕاستیەکان لەسەر هەموو کەس بکوترێ، بەتایبەت ئەگەر لە تەلەڤیزیۆندا بڵاو نەبێتەوە. لێرەدا بچینە سەر هەواڵەکانمان. هێزەکانی ئەمریکا لە سووریا چ دەکەن؟ وەک جاری پێشوو باسم کرد، ئەگەری ئەوەی کە سەر ڕای قسەکانی سەرۆک ترامپ، ئەگەری ئەوەی کە هێزەکانی ئەمریکا، ئەگەر دەکرێت سۆرانە و دەرکەی بکەوە لەبەر تۆزە گەرمە، هێزەکانی ئەمریکا لە سووریا بێنە دەرێ، زۆر زۆر ئەگەرێکی لاوازە. لە یەک حاڵدا بۆم باسکردن کە شتێکی واڕوودەدا و ئەو بەدواداچوونەی کە بووم کرد ئەوەی لێشیم بووە لە 500 ملیۆن دۆلاری بودجەی ئەمریکا کە بۆ ساڵی 2018 داینا بوو بە فەرمانی سەرۆک کۆمار 2018 و 2019 بۆتە 300 ملیۆن، واتە 200 ملیۆنی لێ کەم کراوەتەوە. لە عێراقیش دیارە ئەو بڕە پارەیە کەم کراوەتەوە، لە 1 ملیارد و 270 ملیۆن دۆلارەوە کراوەتە 850 ملیۆن دۆلار. ئێستا و پرسیارە دێتە گۆرە کە ئایا ئەمریکا سیاسەتی بە نیسبەتی ڕۆژاوای کوردستان و تەنانەت عێراقیش دەگۆڕێت کە ئەو پارەیە کەم کراوەتەوە؟ ئەو پرسیارە پرسیاری زۆر کەسە، پرسیارێکی گرنگ و ئەساسیە. بە جۆری ئەو بەدواداچوونانەی کە کراوە، ئەمریکا سیاسەتی نە لە سووریا نە لە عێراق ناگۆڕێ، هیچ بەرنامەیەکی نییە بۆ گۆڕینی سیاسەتی، بەڵام شێوازی کارکردنەکەی تا ڕادەیەک ئاڵوگۆڕی بەسەردادێ، ئەویش دەگەڕێتەوە بۆ سیاسەتی کە سەرۆکی ئەمریکا دۆنالد ترامپ باوەڕی پێی هەیە. باوەڕی سەرۆکی ئەمریکا وایە کە تەنیا نابێ ئەمریکا لە پارە و لە بودجەی خۆی سەرف بکا بۆ ئەو وڵاتانە کە هیچ قازانجێکیان بۆ ئەمریکا نییە و بەڕوونی بۆ سووریا ناودێنێ، بۆ عێراق ناودێنێ و هێندێک وڵاتی دیکەش کە ئەو جێگای باسیمە ئەوانن. لێرەدا دەڵێت چی بۆ ئەوەی کە سیاسەتەکانمان چێتە پێشێ لەم وڵاتانە، دەبێ ئەو وڵاتانەی کە بەرژەوەندیان هەیە لەوێ، بەرژەوەندیان هاوبەشە لەگەڵ ئێمە وەک ئەمریکا، ئەوان دەبێ بەشداری بکەن لەو بودجێی کە ئەمریکا لەوە پێش سەرفی ئەو وڵاتانەی دەکرد، کەوا بوو نەفسی سیاسەتەکە ناگۆڕێ، بەڵام شێوازەکە ئاڵوگۆڕی بەسەردادێ ئەو بودجێی کە لە واشنگتۆنەوە دیاری دەکرا، ئەو جار دەبێ وڵاتی دیکەش
شراکت بکن بەشداری بکن لە دانی ئەو بودجەیە. ئەمریکا هیچ پاشەکشێکی کەوابوو لە سیاسەتی خۆی لە سووریە و لە عێراق نەکردووە و ئەوەی کە گرینگە ئالوگۆر دەکرێت وەک ئالوگۆر لەبەر چاوی بگرین دوو ڕۆژی دیکە ڕۆژی دووشەممە جان بۆڵتۆن دەچێتە کۆشکی سپی دەست پێدەکا بە کار و تێکۆشانی خۆی. ئەوەی کە گرینگە ئەمریکا چۆتە قۆناخێکی نوێ لە سیاسەتی خارجی خۆیەوە کە لەوە پێش لەو قۆناخەدا نەبوو. ئەو قۆناخە قۆناخێکی تایبەتە و بە هیچ شێوەیەک لە مێژووی لانی کەم چل ساڵی رابردووی سیاسەتی دەرەوەی ئەمریکادا شتیوە ڕووی نەداوە. گرنگترین ئالوگۆریش وەک بۆم باس کردوون جارانی پێشوو بە نیسبەتی ئێرانەوەیە کە لە ڕۆژی دووشەممەی داهاتوورە ئەو سیاسەتە زۆر چڕتر زۆر بەرچاوتر دەبێت، ڕووبەڕووبوونەوە لەگەڵ ئێران زیاتر دەبێت لە ڕێککەوتنی ناوچیەوە بگرە هەتا مەسەلەی دەستێوەردانەکانی ئێران لە وڵاتانی دراوسێی خۆی وڵاتانی عەرەبی ناوچەکە. ئەوە مۆزوعێکی گرینگە. زۆر کەس پرسیار دەکات، دەڵێ ئەو شەڕی زەرگەڕیە، ئەو ئیدعای کە ئەمریکا دەیکا بۆ دژایەتی لەگەڵ ئێران شەڕی زەرگەری ڕاست نیە لە بنەو ئەوانە یەکن. ئێران یارمەتی دەدا بە بەرژەوەندەکانی ئەمریکا، ئەمریکاش بە جۆرێک یارمەتی بە ئێران دەگەیەنێ. دەمەوێت ئەوەتان بۆ باس بکەم کە قۆناخی کە ئێستا هەیە قۆناخێکی بە تەواو جیاوازە لەگەڵ ڕابردوو. بەڵێ لە سیاسەتی ڕابردووی ئەمریکادا بە جۆری ئەو بۆچوونەی کە دژی شیوعیەکان یا کۆمونیزم هەبوو پێیان وابوو کە دەبێت یارمەتی هێزە ئیسلامیەکان بدەن، تەنانەت هێزە ئیسلامی تونڕۆ جیهادیەکان، و ئەو یارمەتیە دەبێتە هۆی ئەوە کە ڕەکەبەری ئەمریکا لە ناوچەدا نەتوانێت سەرکەوتن بەدەست بێنێ. ئەو سیاسەتە ساڵانێکی زۆر کاری پێکراوە، بەڵام ئەوی کە ئێستا هەیە بە پێچەوانەیە، سیاسەتێکی پێچەوانەیە، بە هیچ شێوەیەک ئەوە نیە کە لە ماوەی ڕابردوودا کراوە. ئەوەی کە ئێستا دەکرێت لە مەودوا لە گۆرەپانی سیاسەتی دەرەوەی ئەمریکا بە تایبەت لە عێراق و لە سووریەدا دەمێنرێت و بە تایبەتتر لە ئێران بە جۆرێکی دیکەیە ئاراستەکان دەگۆڕێن، ئالوگۆرەکان لە دژی ئێران گۆرانیان بەسەردادێ و تاکید دەکەمەوە هیچ شەڕێکیش لە ئارادانی قرار نیە هیچ شەڕ و پێکدادانێک بکرێ وەک پلانی یەکەم. هەموو قەرارەکان لەسەر ئەوەیەکە یا هەموو پلانەکان لەو پێناوەدایەکە زەخت و فشار بۆ کۆماری ئیسلامی ئێران، زەخت و فشاری جددی لەباری اقتصادی و لەباری سیاسی بۆ بێنن کە ناچاری بە پاشەکشە و بە قبولی هەموو مەرجەکانی ئەمریکا بکەن کە بەرژەوەندەکانی لەلایەن ئێرانەوە ئێستا کەوتۆتە مەترسیەوە. بێنە سەر مەسەلەی کەرکووک و عێراق. لەو ماوەیدا زۆر کەس پرسیاریان کرد کە هێزی پێشمەرگە دەگەڕێتەوە کوردستان، هێزی پێشمەرگە کوردستان دەگەڕێتەوە کەرکووک، دەگەڕێتەوە ناوچە دابڕێنرەوەکان یانا مۆزوع چییە؟ بەڵێ، ڕاستە هەوڵەکەی لەلایەن ئەمریکایەکانەوە کە هێزی پێشمەرگە بگەڕێتەوە بۆ کەرکووک و بۆ هێندێک لە ناوچە دابڕێنرەوەکانی دیکەش بۆ ناوچەی مووسڵیش تەنانەت بە شنگالیشەوە. ئەوە کە ئەمریکا پێشنیاری کردووە پێکهێنانی ژووری عملیاتی تایبەتە کە لەلایەن هێزی پێشمەرگە و هێزە هاوپەیمانەکان و هێزی عێراقیەوە ببێ، ئەوەی کە پێش ئۆکتۆبری ڕابردوو هەبوو. ئەو هەوڵە هەیە، بەڵام ئەوەی کە دەدیترێت نە کورت تاراتێکی زۆر پێیخۆشە بکرێ نا هێزی عێراقی. هێزی عێراقی پێی وایە ئێستا سەرکەوتوو تاڕادەیەکی زۆر پێویست ناکە کورد بێ. کورد پێی وایە ئەگەر بچێت پاشەکشەیەکە دوای ئەو وەزعی کە لە کەرکووک پێکات لە کەرکووکەوە بۆ هەموو ناوچەکانی ناوچە کوردستانیانەی کە دابڕێنراون لە کەرکووکەوە بۆ ڕەبیع و شنگال، ئەگەر کورد بگەڕێتەوە ڕەنگە پاشەکشە بێ، بۆیە وێ ناچێ ئەو داوای ئەمریکا هەتا دوای هەڵبژاردن جێ بەجێ بکرێ، واتە تا دوای هەڵبژاردنێک کە لە ئارادایە. لێرەدا زۆر کەس دەڵێن ئەوە بکەی مەقازان زمانە ئەوە پێشمەرگە بچێتەوە قازانجە، هێندێک دەڵێن ناقازانج نییە تەئیری حکوومەتە. ئەوی ڕاست بێ، بەهەرحاڵ سیاسەت ئەوەیە. لە سیاسەتدا تۆ دەبێ ئەو هەلە بقۆزیەوە کە ئەگەر فرسەتیش نییە بۆ تۆ بیکێ فرسەتێک بۆ بەرژەوەندی قازانجی خۆت. بوونی پێشمەرگە لە کەرکووک لە نەبوونی باشترە. وەک باوەری شەخسی خۆم دەڵێم، بوونی پێشمەرگە لە نەبوونی باشترە. ئێستا وەزعی عێراق وەزعێکی یەکجار خراپە، بەرەو خراپی زیاتر دەڕوا، ڕۆژ لەگەڵ ڕۆژ ئاڵۆزتر دەبێ. ڕۆژانە
ڕۆژانە چەند کردەوەیە ئۆپەرێشنی تێرۆریستی داعشەیە. زۆر کەم ڕاگەیەندنەکان باسی دەکەن. زۆر کەم ڕاگەیەندنەکان بە تایبەتی ڕاگەیەندنی عێراقیەکان هەر باسی ناکەن. لەبەرەوەی پێیان خۆش نییە بڵندیان هەیە بن ئەو ناوچەی ئازادکراوە و داعش بوونێکی ئەو توێ نییە و نەماوە و داعش بەرە و لە ناوچوون دەچێ و هیچ مەترسیەک لە ئارادا نییە. بەڵام لە ڕاستیدا تەنیا لە 24 سەعاتی ڕابردوودا ڕەنگە پێتان سەیر بێت لەبەرەوەی لە هیچ ڕاگەیەندنێکدا نەکوتراوە. لە 24 سەعاتی ڕابردوودا دەکردەوەی تێرۆریستی لە بەرەبیعەوە بۆ کەرکووک بۆ مەنتەقەی دوز و دوز خورمات و هەموو ئەو ناوچانەی کە کوردستانی بوون و دوای ئۆکتۆبر وەرگیرانەوە کراوە. دەکردەوەی تێرۆریستی لە 24 سەعاتدا. واتە لە کەمتر لە 3 سەعاتدا یەک کردەوەی تێرۆریستی داعش دەکەن. داعش خەریکە دەبوژێتەوە. بوژانەوەی داعش هەم دەتوانێت مەترسی بێ، هەم دەتوانێت فرسەتێک بێ، هەلێک بێ بۆ کورد. دەتوانێت مەترسی بێ لەبەرەوەی کە ئامانجی یەکەمی داعش کوردە بەر لە هەموو کەس. عەرەبی سوننە نیە، کوردە، تەنانەت پێش داعش لە کورد دەتەنەوە. کەوابوو مەترسیە بۆ سەر خەڵکی سیڤیل، بۆ ئەوەی کە خەڵکێک کە ئێستاڕیان نەکردووە تەعریب نەبوون کە سیاسەتی تەعریب بەرەوە دەچێ کەرکووک جێبێڵن لەوێ نەمێنن. فرسەتە بۆ ئەوەی کە ئەو هێرشانە ئەگەر بەردەوام بێ حەشتی شەعبی پێشی پێ ناگیرێ و ڕۆژ لەگەڵ ڕۆژ زۆربوونی کردەوە تێرۆریستەکانی داعش بەبێ ئەوەی کە چاوی کامێرا و ڕۆژنامە نووسان و ڕاگەیاندن بیبینێ بە واتای بەهێزتر بوونی داعشە. داعش خەریکە بەهێز دەبێتەوە، داعش خەریکە خۆ دەگرێتەوە، داعش خەریکە دێتەوە سەرێ. کە داعش بێتەوە سەرێ کەرکووک چۆنە دەستهات؟ کەرکووک ڕەنگە ڕاستە بە خوێنی پێشمەرگە پارێزرا، بەڵام کەرکووک لە ڕاستیدا بە هێرشی داعش کەوتە دەستی کورد. کەوابوو لێرەدا دەکرێت فرسەتێکیش بێ. بەڵام کەی؟ کاتێک کە کورد ئەو یەکدەنگی و یەکگرتوویی و ئەو یەکبوون لە بڕیاریدا هەبێ کە زۆر زۆر گرینگە. یەکبوون لە بڕیاردا دەتوانێت تاثیرێکی یەکجار زۆری هەبێ. مەسەلەیەک کە من پێم وایە سەردانی ئەمڕۆی برێزان عوسمان بایدەمیر و پەروین بوڵدان و ئەو تیمەی کە هاتوون لە باکوورەوە هەر لەو چوارچێوەیەدایە کردەوەیەکی باش دروست بۆ نیشتیمانی بۆی کە تۆ کێشەکانت بینی باس بکەی ئەگەر هەتا. ئەگەر کێشەت هەیە پێویست ناکە لە ڕاگەیاندنەوە کێشەکانت وەک هێزی سیاسی مەبەستە لە ڕاگەیاندنەوە کێشەکان باس بکەی و دوژمنی تۆ نەیاری تۆ بێبەکەیفی خۆی کەلچی لێوەرگرێ ئاورەکە خۆش بکە. کێشەکان وای لێبێتەوە تۆ لەبیرت بچێتەوە کەرکووکت لە دەستداوە لەبیرت بچێتەوە ئەفرینیش نەما ئەوە خەریکن دێن بۆ شوێنەکانی دیکەش. هەمووانت لەبیر بچێتەوە بەڵام ناوخۆت لەبیر بێت. کەوابوو ئەو سەردانە سەردانێکی گرینگە و مەسەلەیەکی کە لەو گرینگترە مەسەلەی کۆنگرێنەتەوەی کوردە کە ئێمە هەنگاومان بۆ ناوە. کۆنگرێنەتەوەی کورد ڕەنگە چەند مانگێک بخایەنێ بە تایبەت ئەگەری ئەوە هەیە کە هەڵبژاردنانە کە لە عێراقدا هەیە کاتێکی گونجاو نەبێت لەو یەک دوو مانگەدا. بەڵام ئێمە دەبێت لە ئێستاوە کاری بۆ بکەین کە لانی کەم دوای هەڵبژاردن هەنگاوی ئەو تۆی بۆ بنرێکە کۆنگرێکی نەتەوەیی بە پێز وەک ئەوەی پێشتر باسمان کرد و بۆ یەکبوونی ماڵی کورد. زۆر کەس دەڵێ بە جۆرێکی دیکە لێی تێدەگا دەڵێ چوار پارچە یەک دەگرتنەوە. نا بەو مەبەستە نییە. چوار پارچە نە یەک دەگرنەوە نە پێویست دەکا لەو هەلومەرجەدا. پێویست دەکا مەبەستم ئەوەیە کە وەزعەکە جۆرێکە کە تۆ ئەگەر بیکەی ڕەنگە کێشەکانت لێ زیاتر بێ. بەڵام لانی کەم خۆ دەتوانی هەر پارچەیەک لە جیاتێکی کێشەی هەبێ و ناکۆچی هەبێ لەگەڵ ئەو پارچەی دیکە لەگەڵ براکانی خۆی لە پارچەیەکی دیکە تەباو ڕەبایەکە بێ هاودەنگی و هاو هەڵوێستێکە بێ بۆ ئەوەی کە لە پێناو مەنافع و یا بەرژەوەندی گەورەتردا مەسالحەی گەورەتردا لانی کەم دەتوانێ ئەو کێشەی نێو ئەو حیزبانەکە بکاتەوە و ئەو خەسارانەی ئەو پاشەکشانەی کە لە ساڵی ڕابردوودا بە تایبەت کورد بە چاوی خۆی دیتی ئەوانە چارەسەر بکە و بەرگری لەوە بکە کە زۆر حیزب هەندێک یا بڵام حیزب بۆ ئەوەی کە کێشەکانی خۆیان بەسەر لایەنێکی دیکە دابێنن، شکستەکانی خۆیان بەسەر لایەنێکی دیکە دابێنن، بێن هێرش بکەن بۆ لایەنی بەرامبەر و هێزی ڕەقەبەری بەرامبەری خۆیان. کۆنگرێنەتەوەی لەو بارەوە دەتوانێت زۆر زۆر کاریگەر بێ. کەوابوو مەسەلەی کەرکووک مەسەلەیەکی زۆر گرینگە، مۆزوعێکە کە
ئەمە دەبێتەوە هەلوو مەرزەدا لەبەر چاومان بێ. کەرکک لە حال حازەردا داگیری کراوە کەرکک سەر ڕێوەیەکی ئەمریکیەکان دیفاع لەوە دەکەن کە هێز بچێتەوە بۆ هێزی پێشمەرگە بەڵام زەحمەتە هەتا هەڵبژاردەم بچێتەوە و بە ئاڵۆستربوونی وەزعی عێراق ئەگەر کوردیە گرتوو بێ من پێم وایە من زۆر بە خۆشبینیەوە دەڵێم کەرکک دەکەوێتەوە دەستی کورد بەو مەرجەی کە هێزە کوردیەکان یەک بگرن ئەوانەی کە بە جۆرێک لە کەرکوکدا مەوزوعی ئۆکتۆبریان خۆڵقاند من بە دڵنیاییەوە دەڵێم زۆر بام پەشیمانن و جارێکی دیکە ڕەنگە هیچ کات ئەگەر تاریخ گەڕاباوە ئەوە ڕوویانەدا ئێستا دەکرێت لەو وەزعە کە لە گۆرگیرێ و هەنگاو بنرێ بەرەو یەکدەنگیەک کە کەرکوک بگەڕێنرێنەوە کەرکوک بگەڕێتەوە سەر هەرێمی کوردستان نەک کەرکوک هەتا ڕەبیعە هەموو ناوچە دابڕێنراوەکان مەوزوعی شنگال تۆزێک جیاوازە شنگال دەستی ئێرانی گەیشتووە بە هۆی هەشتی شەعبیەوە بەشێک لەو هێزانەی کە ساز کران لەو هێزی کوردی سازی کردن ئێستا پارە و مەعاشی هەشتی شەعبی وەردەگرن بە فەرمی و بوونە بەشێک لە هەشتی شەعبی کە ئەوە چێشەیەک لە دوو بوارەوە یەکەمەوە کە بوونی هەشتی شەعبی لە هەر جێگایەک بەواتای بوونی ئێرانە ئیدی هەموو کەس لەسەر ئەوە ساغ بۆتەوە یعنی کەس نی نکۆڵی لێوە بکا کە بوونی هەشتی شەعبی پەیوەندی بە ئێرانەوە نیە کەس ناتوانێت نکۆڵی لێوە بکا بوونی هەشتی شەعبی بەواتای بوونی ئێرانە بوونی ئێران دڵسردی ڕۆژاوات لێ دێنێ من ناڵم ڕاستە ئێمە دەبێت لەسەر هێزی خۆمان کەڵک وەرگرین بەڵام بەو وەزعی کە لە ساڵی رابردوودا بەو سیاسەتی کە لە ساڵی رابردوودا تا ئێستا کورد ڕەچاوی کردووە ئێمە بووینە هێزێک لە هێزێکی قورسی جێگای باوەڕ بووینە هێزێکی ئەوتۆ کە باوەڕی زۆر بە ئێمە نییە ئێمە ڕاستە چاوەڕوانی خۆمان لە زلهێزەکان دەڵێین چاوەڕوانی خۆمان لەو وڵاتانە دەڵێین کە تەسیریان هەیە لەسەر کوردستان سیاسەتیان کاریگەرە لەسەر وەزعی ئێمە داهاتووی ئەمڕۆ داهاتووی ئێمە بەڵام هیچ کات دەڵێین ئێمە لە چاو ئەوان چۆنین واتە سیاسەتەکانی ئێمە چۆن بۆ ئێمە هەر ڕۆژەی لەگەڵ کەسێکیشمان کردووە و ئەو حاڵەتی بێبەرنامەیە لە سیاسەتدا و بە جۆرەی سیاسەتی یعنی بە ڕۆژ سیاسەتت بگۆری ئەویش نەزانی بە چ ئاراستەیەکدا ئەوڕۆ لەگەڵ وڵاتێک بەیانی لەگەڵ وڵاتێکی دش بە و دوو بەیانی لەگەڵ وڵاتێکی دش بە هەردووی ئەوان حاڵەتێکی وا دێنێتە گۆرێکە باوەڕ و متمانە بە کورت نامێنێ کەوا بوو زۆر گرنگە ئەومان لەبەر چاو بێ بۆ باشوور و مەسەلەی کەرکوک فرسەتی زۆر باش دێتەوە گۆرەکە ئەگەر کورت کەلچی لێوەرگرێ دەتوانێت جا ئەو فرسەتە من ناڵم داعش فرسەتە بەڵام دەتوانێت فرسەتیش بێت چەندە تەهدیدە دەتوانێت ئەوەندەش فرسەت بێ بۆ گەرانەوەی کورت بێنە سەر ڕۆژهەڵاتی کوردستان بە خێرایی یەکەم من هەواڵێک بڵم لەو حەوتوویەدا ئێمە وەبسایتەکەمان ئاباتوودەی دەکرێتە گەر هەر کەسێک کە پێی وایە دەتوانێت تیدا بنووسێ بە هەواڵ بە وتار بە هەر ڕوانگەیەکەوە بە هەر ڕوانگەیەکەوە تاکید دەکەمەوە دەتوانێت تیدا بنووسێ بە سێ زمان کار دەکات کوردی و فارسی و ئینگلیسی ئەو حەوتوویە ئێمە ڕای دەگەێنین کارەکانی تەواو بووە مەسەلەی دووەم گروپێکمان کردوێتەوە لە تەلێگرام بە ناوی گروپی چێشەی بازارچە و کۆڵبەرەکانی کوردستان ئەو گروپە لەسەر داوای خۆتان کراواتەوە بە تایبەتی لەسەر ئەو چێشانەی کە لە بازارچەکان هەیە مەعبەر یا دەروازە سنوورەکانیان داخستووە هەمووی کەوتوتەوە ژێر ناڕاستەوە خۆ ژێر دەستی سوپای پاسداران کە هەنگی مەرزی کارەکانی سوپای پاسداران بڕێوە دەبا و زۆر گرینگە ئەوە بزانین کە ئەو گروپە کە دانراوە بۆ باسی حیزبی و سیاسی نیە بۆ باسی حیزبی و سیاسی نیە لەبەر ئەوەی زۆر کەس لەبەر ئەوەی زۆر کەس دێ لەوێ قسەیەک دەکا قسەیەکی سوک دەکا بۆ وێنە بە حیزبێکی تایبەت قسەیەکی سوک دەکا بە حیزبێکی تایبەت بۆ ئەوەی کە کەسێکی دیکە بێ دشکردەوەیەک لە خۆی پێشاندا ئەوەی کە دشکردەوەی پێشاندا ئەوجار بێن چییە لەبەر ئەوەی کو ئەو گروپانە دەکە کۆنتترۆڵ بکرێن کۆنتترۆڵیان بکەن چاو لێکەن ئایدیەکەی بڵێن ئەها ئۆفلان کەسە سپەی ڕۆژە بینە بە جۆرێک ئازێتی بکەن بەڵام کە تۆ هاتی باسی چێشەی بازارت کرد تەنیا چێشەی خۆت چێشەی سنفی خۆت مەسەلەی خۆت باس کرد هیچ کەس ناتوانێت باست بکە کەس ناتوانێت ئیتلاعات کەسێک بان بکا کاسبکارێک کە دەڵێ من دەمەوێت بازار بکرێتەوە ئەگەر نەکرێتەوە حەقی خۆمان گرتن هیچ کەس ناتوانێت بێ ئەوە بگرێن نە جورمە نە تاوانە
جالبر او بو اما او کسانی که باس سیاسین کردو که اکسوران اوانا حصفیان کردون و هول دادن چشکانی خودتان بو رگا چارانه که خوشتان دیدن لیو دا باز بکره اگر چشک سنوری کانی چاره سر بو او گروپا دبستره نامینه مسئله چی دیکه که من باسم کرده بو جاری پیشو استا دم های زیادتر باسی بکم باسی حزبی اکمان کرد که لیران هیا دامزراوه پارتی چیتی نتوی حزب اتحادی ملی توازه سال لو پیشو کاریم با کردو زور کسی نشتی من پرور اشتنانت پشتیوانه لیه کردو به شک نشتی من پرور جالت چه دامزرانی و بگره حتی استا کسانی نشتی من پروری تیه دابو ببیوی که بزانن که او حزبت شونه و امان زی سره چی او حزبت چیه لراستی دا من دسمو سر دو موضوع بوی که باسی بکم او چیه او حزبه چون او چون گشتو تا چقونا خیق و امان زی اصلی که چیه او لروانگی خودی اطلاعات و بجوری فایل کانی خودی اطلاعات و او باز دکم هند کس که لنی او هیزه دا هن پیشتر لحیزه سیاسی کانی دی که دابون بجورک هاتن که بونه و که کتیان حزبه سنتی کلاسیک کن برای آن نماوا اما بین هزار دانی پیش کوتو به لسر اساسی سردم به گوشه دیگه کی جوازی ها به خطی چی جواز به اما اقسانی که هیچ چی قصه خراب نین قصه باشن بلام لراستی دا اوی که هیا و اوی که دیت برچاو هیچ پلانی که نیه با روشحالات کردستان اوشتانن که روالتینو زور کز رنگا بی بینه مثلا که عثمانی جعفری برپرسی و حزب که کاتی خوی لگل تتری نیونری کرماشان پیوندی تلدو تولی هاگو و زوربه او کسانه دیکی کلیو دام من حول دام نو نهینن باشتره چون لجوان رو و بو نو چکانه دیکی رویشت پره سند هیزه چی باشوری کردستان چون پشتیوانه یکرد اما انجا که چه بو همو اوانه رنگ زور کز بزانه اوانه که اندام بود تیده بلام اوی که رنگ زور کز نزانه اوی که لإطلاعاتی کوماری اسلامی تعریف یک لو حزبه دکره دلی هزکانی روشحالات هزکانی روشحالات که دبه برو پاسیف بون پسن برو لاواز بون و بیکردوی و اکتیف نبن برنا او چالا چه نمینه او کسانی که اکتیو لروشالات کردستان بناسینن آنا جذب کن بیششن بولای خوان ناسیونالیزمی کردی کنترل کن چون ناسیونالیزمی کردی کنترل کن ناسیونالیزمی کردی بچشن بولای خوان و برابر برا وان پی قبولینن که چشی سرچی کرده با کوری کردستان و دجمنی سرچیش تنیا ترکیه دجمنی دیکه نیه و اتای او چیه واتا ناسیونالیزمی کردی لجاتی اوی که برنگاری سیاستی ولاتی خوی بیتا ولی روشالاتی کردستان لجی کماری اسلامی کار که بسی لجی ولاتی شدی که کار و هر کسیش بتوان رای بجوزن بوه او پوانه چی مصبته و کاری چی باش کراوا و تنانه دوت وقت تبصره هنه نتوا که اگر کسیک در چو لو چوار چی ویا و ویستی بجوره زبر لکماری اسلامی و بنیانی کماری اسلامی بدانی دجی سیاست کانی کماری اسلامی بواستید او بشیوی خومن برخوردی هم پیدا کنیم اوانا لچ حالک ده چاو لوکن اوانا که کماری اسلامی ده ناسن چون او چون حزبی لچوار چیوی کماری اسلامی ده دتوانی ساز بی بو کرد کرب که و هیزی چند کسی چی پارچه چی دیکی کردستانش که زور نیوانی هم خوشه لگل کماری اسلامی لباشوری کردستان آوانی جیارمتی مالی هم بدن چون او چونه یعنی توزک اگر لوانه بباشی بیر بکریه توا همو امان زکان در دخری که چیو برو چوی ده چیه وک بوم باز کردون ارکی ایما وک بزوت نوی چی راگی اندن روم کرد نوا هرچی پیدانه لفارسی ده پیدانه روشنگری اویه که او حقیقتانه که لتلفزیونه کان ده باز نکری لیره ده باز بکن زور زور گرینگ خلکی ایمه اوانه بزانن زور لاوی دل سوزمان هیه که بجوری چی دی که به دنیایک هیوا و همه دوا دروانه تا او حزبای او حزبی که مثلا لفلان جگه کرده که با آزادیش کرده که
زۆشتی باشی لە دڵیدایە، ئامانجی گەورەی لە مێشکدایە، بەڵام نازانێت کە ئامانجی ئەو حیزبە چییە. بە جۆرێک بۆ ئەوەیە کە تۆ بچێ ناوی لە دەرگایەکەەوە دێ دەرێکە بە جۆرێک تۆ پێدوایە کۆماری ئیسلامی ئێران دۆستی کوردە. کۆماری ئیسلامی ئێران کێشەیەکی بە نێوی کورد نییە. وە کۆماری ئیسلامی ئێران هیچ مەوزوعێکی نییە، دوژمنی کورد نییە، کێشەمان نییە. وە دێن چ دەڵان بە لاوی کورد؟ تەنانەت ئەگەر لە تارانیش ڕێپێوانێک ساز بوو، خۆ پێشاندانێک ساز بوو، پەیوەندی بە ئێمەوە نییە. خۆ ئەوان بخۆیان چ دەکەن بابیکەن؟ ڕاست هەوڵی ئێمە پێچەوانە ئەوەیە. هەر ئاڵوگۆڕێک ئێمە بمان هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان پێک بێت، کە من پێم وایە ئاڵوگۆڕ لە باشووریش تەنانەت و لە ڕۆژە ئاواش پەیوەندی هەیە با ئێرانەوە، ڕەنگە لە باکوور کەمتر بێ، هەمووی پەیوەندی ڕاستەوخۆی بەبوونی کۆماری ئیسلامی ئێرانەوە هەیە. تا کۆماری ئیسلامی ئێران هەبێ، هیچ پارچەیەک لە کوردستان ڕۆژی خۆش بە خۆیەوە نابینێ، هەتا سیاسەتی ئەوان بەکردەوە جێبەجێ بێ. دانشنی سێ قۆڵیان چاولەکەن لەگەڵ تورکیا و ڕووسیا، بچمە بەستەکە 1001 کێشەیان لەگەڵ تورکیا هەیە. بەڵام دێتە سەر مۆزوعی کورد، دێن دادەنیشن بێکەوە و دەستیش لێک دەدەنەوە و دۆستیشن و هاوپەیمانیشن و هەموو شتێکن. بۆچیە؟ هەموو بۆ ئەوەیە کە تەواوی ئەو دوژمنایەتی یا ئەو بەرەنگاری کە لە ڕۆژهەڵاتی کوردستان هەیە هەموو کۆنتڕۆڵی بکەن بەهۆی هێزێکی کوردیەوە، بینێرنە پارتێکی دیکە لە کوردستان نەمێنێ. جا لێرە دایەکە زۆر کەس پێی ناخۆشە دێ قسەی من دەبڕێ، دەڵێ ئەوە بەو هێزێکی تۆ تێرۆریست درۆ ساز دەکەن، شت ساز دەکەن کە بتوانن لەو تەئسیرەکەم بکەنەوە. بەڵام کەم نابێتەوە بەخۆشیەوە. سۆشیال میدیا هێزی چۆتە سەرێ و هێزی سۆشیال میدیا بە پشپەستن بە زۆر کەسی ڕاستوێش لە نێو خۆی کوردستانی ڕۆژهەڵات لە پارچەکانی دیکە ئیزن نادا ئەو وەزع درێژە بچێشێ. ئێمە دژی هیچ هێزێکی سیاسی کوردستان نین، و هەر هێزێکی کوردستانیش کە بزانین بە قازانجی نیشتیمانی کورد کار دەکا، شتیوانی لێ دەکەین، پێمان باشە. بەڵام ئەگەر هێزێکیش بەلاڕێدا ڕۆیشت لە بنەوە سازانێکی هەبوو و ویستی لەگەڵ ئێران پێک بێ لەسەر هەر مەسەلەیەک بێ، ئێمە باسی دەکەین و قامچی لەسەر دادەنین و بەبەڵگەوە بە خەڵکی پێشان دەدەین. لە چوارچێوەی ئێراندا هاوکاری هەموو هێزەکانی دیکە دەکەین. من هەردوێنێ لەگەڵ لەسەر مەسەلەی خوزستان گرنگترین فایلی مەحرەمانەم دەرهێنا و بڵاوم کردەوە، ئەوە بۆ ئەو کەسانەی کە فارسی دەزانن دەتوانن بچن سەیری بکەن. و زۆر فایلی دیکە سن ئەوەی کە ئیتلاعات کردی لە خوزستان لە ئاهواز ئێمە بڵاومان کردەوە بۆ هەموو ئێران. بۆچی؟ لەبەر ئەوەی ئەگەر هەموو گەلانی ئێران دەست و دەستیەک نەدەن کۆماری ئیسلامی ئێران ناڕۆخی، ئەگەر کۆماری ئیسلامی ناڕۆخی ئێمە بۆ ڕۆژهەڵات ئازاد نابین. کەوا بوو هەموو کات پێداگری لەسەر ئەوە دەبێت بکەینەوە کە هێزی هەموو گەلانی ئێران دەبێت بکرێتە یەک بلەجی کۆماری ئیسلامی. قۆناخی دوای ئەو مەسەلەی خۆمانە، بەڵام مەسەلەی خۆمان لە قۆناخی پێش ئەودا ناکرێ. بۆ ناکرێ؟ لەبەر ئەوەی کە هەموو ڕۆژهەڵات بە هەموو هێزەکانیەوە، نەکە ڕۆژهەڵات، چوار پارچەی کوردستان بە هەموو هێزەکانیەوە کۆماری ئیسلامی ئێرانمان بۆ ناگۆڕدرێ. کەوا بوو ئێمە ناچارین ڕێگایەکمان نییە جیا لەوەی کە هەموو هێزەکان یەک بگرن بۆ ئەوی کە بتوانین ئاڵوگۆڕ پێک بێنین. ئاڵوگۆڕەکان بەڕێوەن. هەموو جارێ من تاکید دەکەمەوە لەسەر ئەوە و پێم وایە ئەمڕۆ سەرڕای ئەو شکستانەی کە کورد لە باشووری کوردستان هەیبووە لە ڕۆژاوای کوردستان ئەو وەزعی بەسەر هاتووە، ئەگەر بۆ خۆمان بزانین سیاسەت بکەین هەموو ئەوانە قەرەبوو دەکرێتەوە، قابلی قەرەبووکردنەوەیە. چۆن لە چەند مانگی داهاتوودا وەزعەکە بە جۆرێک دەشکێتەوە کە ئێمە دەبێ ئامادە بین بۆ ئەو ئاڵوگۆڕانە، بەرنامە و پلانمان هەبێ بۆ ئەو ئاڵوگۆڕانە. لە پێشدا من دەڵام وەک ڕۆژهەڵات، هێزی ڕۆژهەڵات دەبێ خۆی ئامادە بکا. لاوانی ئێمە دەبێت چاوەڕێ بن بۆ ئەو لحظە مێژوویەی کە دێتە پێشێ و هێزی خۆیان بێڵنەوە بۆ ئەو کات، لە جیاتی دووبەرە چینانەوە، لە جیاتی ئەو کەسانەی کە دەیان هەیە دووبەرە چی بنێنەوە یا ئەو کانالانە ئەو ڕاگەیاندنانە خۆتان بزانن ئیگنۆریان کەن، لیان وەرنەدەرێ. ئەوانەی کە جنێو دەدەن بە سەرکردەی کورد لیان وەرنەدەرێ، هەر سەرکردەیەک بێ جیاوازی نییە. لەبەر ئەوەی کە تۆ وەک ملەتێک بە چەند شتەوە ملەتی، بە مێژووتەوەیە، بە سەرکردەتەوەیە، بە کولتورتەوەیە، هەموو ئەوانەت کە تۆ بردە ژێر پرسیار، هەموو هاتی ڕەش کرد و خەوشدار کرد، تۆ ملەت هیچ نی. کەوا بوو دەرچووی ئەو هەوڵانە هەمووی لە دژی خۆمانە.
من لە داهاتوودا ئەوانە باز دەکەم کە ئەو کانالانەی کە ئێستا هێرشێکی سایبەری بۆ سەر ئێران کراوە زۆر شت هاتۆتە دەرێ زۆر شت لە داهاتوودا ڕوون دەبێتەوە ئەو کانالانەی کە زۆر یەک لە ئێوە پێتان وایە ئەوانە حەقیقەت باز دەکەن مەوزوعی نیشتمانی باز دەکەن بۆتان دەردەخین کە ئەو کانالانە لە تارانەوە خەتیان پێدەدرێ لە تارانەوە بۆیان دیاری دەکرێت کە چ بکەن لە دژی چێ کار بکەن و بۆ لە دژی فڵان کەس کار بکەن و چۆن پول و پارە سەرف دەکەن لەو پێناوەدا هەموو ئەوانە دەردەکەوێ بەرەبەرە وردە وردە ئێمە دەریان دەخین زۆر زۆر سپاستان دەکەم بەو هیوایەی کە لە پێناو بەرژەوەندی میلەتەکەمان کار بکەین یا لانی کەم بەرژەوەندی میلەتەکەمان بدەینە پێش هەموو بەرژەوەندیەک کاتێکی خۆش